بڵێم بەم پارچە هۆنراوەیە هەموو تایبەتمەندی و پیرۆزیەکانی شاری سلێمانی دەخەینە ڕوو. شرای گەشی چوار پارچەکەم دەنگی گەلە بێدەنگەکەم شاری شاعیر شاری نووسەر شاری قەڵەم شاری شاران سلەیمانی شاری هەڵمەت و قوربانی ناشێتە ئێستا نەزانی بیلبیلەی چاوی کوردانی شاری شۆڕش شاری پۆڵا شاری خەبات شاری شاران سلەیمانی نەک نەدوو نەسەد هەزارن ناوداری شارەکەم بێشومارن کامیان بڵێم لە نووسەران کامیان بڵێم لە شاعیران کام کەڵەپیا و کام شێرەژن کام کورتپەروەر کام شۆڕژگێر تۆ پێم بڵێ سلەیمانی سوێن بێ بە ناوی برسازت سوێن بێ بە یادی نەورۆزت سوێن بێ بە مێژووی پیرۆزت سوێن بێ بە خەڵکی دڵسۆزت سوێن بێ بە کووچە و کۆڵانت بە ڕەشەباکەی شەوانت بە مەستوورەکەی میوانت بە مەولاناکەی لە شامت دەتکەینە هێمای تێکۆشان دەتکەینە چلچرای ژیان سلەیمانی سوێن بێ بە هەموو شەهیدان بە خاک و خانوە کوڕەکان بە ئەزمەڕ و پیرەمەگرون بە شێخ و دەوڵەتی ون بە ئەگریجەی حەبسەخانت بە شەعری ناسکی گۆرانت بە بێکەسی بێکەسانت بە بلەی چاوچاوەڕوانت بە بینەری خەونی جوانت یەک پارچەی